لە سنووری داری گرمیان نۆ کتێبخانەی گشتی هەیە لە هیچێکێک لەو کتێبخانانە تا ئێستا سیستەمی کۆمپیوتەری داننراوە بۆ دۆزینەوەی سەرچاوەی کتێب ئەوەش بۆ تۆهۆکاری بێزابوونی و خوێنرانی ڕوو لە کتێبخانەکان دەکەن و داواکارن چیتر سیستەمی کۆمپیوتەری جێبەجێ بکرێت بۆ دۆزینەوەی ئەو سەرچاوانەی کە ئەوان پێویستیان پێیەتی وڵا بۆ کۆمپیوتەرەکە باشتر بوو بەدوای ئەگەڕێت و ئەدۆزیوە نەوەک ئێستا ساعاتێک بەدوایە بگەڕێن نەزانی کامە کتێبەکانەوە کامەن یەو ژمارەیان لەسەردانەتای دۆزی دۆ چەکمەچەکان خراپ بووە بۆ کۆمپیوتەرەکە بۆیە باشتر بوو بەڕاستیمە زۆر زەحمەتە کاتێ منەیەکەی منی کتێبێ بکەی زۆر زەحمەتە دۆزینەوەی ئەگە سیستەمی کۆمپیوتەر بێ زۆر باشترە بەڕێوەبەری کتێبخانە گشتەکانی گەرمیان ئاماژە بۆ دەکات کە لە ئایندەیەکی نزیکدا ناوی تەواوی کتێبەکان و سەرچاوەکان دەخەنە نێو کۆمپیوتەرەوە بۆ ئەوەی ئەوانەی کە پێویستیان بە هەر کتێبێک یاخود سەرچاوەیەک دەبێت بە ئاسانی لە ڕێگەی کۆمپیوتەرەوە بیدۆزنەوە نەشی شاردەوە بۆ مەبەستە لەگەڵ وەزیری ڕۆشنبیری حکوومەتی هەرێمی کوردستاندا قسەیان کردووە و بەڵێنیشیان وەرگرتووە لە ئەو کاتێک کە جەنابی وەزیر ڕۆشنبیری سەردانی گەرمیانی کرد هاتە کتێبخانەکانی گەرمیان لەگەڵی باسمان کردووە بەرنامی بۆ داناوە کە بیکێنە سیستەمێک ئەلکترۆنی لە کەشوهایەکی لەبارە کاتێکی گونجاوی بۆ دانین ئیشی لەسەرە کرێ ئەویش و بەڵێنی داوە بکرێت دەبارەی جێبەجێکردنەوە لە مانگی داهاتووە ئیش و کارەکە دەست پێیەکەین بۆ ماوەی شەش مانگ تەواو بێ لە نێوەندی ئەم کتێبخانەدا زیاتر لە 20,000 کتێب هەیە کتێبیش بە هاوڕێی باشی مرۆڤ ناسراوە ئەگەر بێت و سیستەمی کۆمپیوتەری جێبەجێ بکرێت بۆ دۆزینەوەی کتێب بۆ خوێنەران و قوتابیانی زانکۆ ئەوانی کە ڕوو لە کتێبخانەکان دەکەن ماندوو نابن و هەز بە خۆشحاڵی دەکەن لە کاتێکدا نزیک دەبنەوە لە هاوڕێباشەکانی خۆیان بڕیار محەممەد کەناری ڕێگا گەرمیان